خۆشەویستان هەموومان ئەزانین کە مرۆڤ تاکێکی کۆمەڵایەتیە ناتوانێت بەبێ کەسانی تر بژی و هەموو لێکۆڵینەوەکان ئەوەشیان سەلماندووە کە بەختەوەری مرۆڤ زۆربەی کات لە پەیوەندی کۆمەڵایەتیە دروستەکانیدایە بەڵام بێگومان هەر لایەنێک لە ژیاندا زیادەڕەوی تێدا بکرێت نەک ئەوە سوودی نابێ بەڵکو ڕەنگە بێ پێچەوانەوە ڕەنگدانەوەی هەبێ لە ژیانی تاکاندا ئەمڕۆش دەمانەوێت بزانین گرنگی پێدانی زیادە ڕۆیی لە پەیوەندیە کۆمەڵایەتیەکاندا چ کاریگەریەکی دەبێت و چۆن بتوانین مامەڵە لەگەڵ پەیوەندی کۆمەڵاتیەکاندا بکەین بە میوانداری خاتوو کوردە ئەحمەد کۆمەڵناس کە لەم تەوەرەیە لەگەڵمان دەبێت. خاتوو کوردە بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. سپاس سڵاو ڕێز بۆ جەنابتانەوە بۆ تەواوی بینەر و بیسەرەکانتان بە هیوای ڕۆژێکی خۆش. باشە مەبەستمان چیە لە گرنگی پێدانی زیادەڕەوی هەر بەڕاستی یانی لایەنی کۆمەڵایەتی زۆربەی کات جەختمان لێ کرێتەوە بەڵام ئەکرێت زیادەڕۆی تێیدا ببێتە کاریگەرێکی خراپ لەسەرمان؟ دروستە. لە بنەڕەتا مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتییە و ئەوەی کە پێویستی پێیەتی ئەو پەیوەندییە کۆمەڵایەتیانەیە کە هەر لە سەرەتای دروستبوونیەوە لە ناو خێزانا وەری دەگرێ و پاشانیش ئەو پەیوەندیانەی کە دەبنە تەواوکەر و پێداویستیەک بۆ پێداویستیەکانی ژیانی. هەر لێرەوە فێری ئەوە ئەبێ چۆن کارلێکی کۆمەڵاتی دروست بکا، چۆن بتوانێ پەیوەندیەکانی ڕێکبخا، چۆن بتوانێ ژیانێکی باشتر و کەسێکی سەرکەوتوو بنیات بنێ. لە ڕاستیدا پەیوەندیە کۆمەڵاتیەکان بەشێکی گرنگن لە ژیانی ڕۆژانەی هەر مرۆڤ و هەر تاکێکدا. چونکە وا دەکات هەم ئارامی دەروونی بەدەست بێنێ، هەم پێگەی کۆمەڵاتی بەدەست بێنێ و دواجاریش دەگاتە ئەوەی کە بەرهەمدارێکی ببەخشێ بە هەمووان. و هەمووانی سوود لە تاکێکی تەندروست وەربگرین. ئەوەی جێی سەرنجە ئەوەیە لە ماوەی چەند ساڵی ڕابردووە، دروستتر بڵێین لە ماوەی ئەو هەموو قەیران و گۆڕانکارییە سیاسیانەی کە دۆخی هەرێمی کوردستانی گرتۆتەوە، یەکێک لەو لایەنانەی کە زیانی بەرکەوتووە پەیوەندیە کۆمەڵایەتیەکانە. ئێمە دەزانین پەیوەندیە کۆمەڵایەتیەکان یەکێک بوو لەو سەروەرانەی کە بەڕاستی بە درێژایی مێژوو شانازی پێوەکەین. یانی ئەگەر مێژوو بخوێنینەوە هەمیشە کورد بەوە پێناسە کراوە کە مرۆڤ دۆستە، کە کۆمەڵێک بەهای مرۆیی جوانی تیا هەیە کە ئەمانە جێگەی دڵخۆشین کە جێگەی ئەوەن کە ئێمە لە کلتور و فەرهەنگی نەتەوەییمانە کۆمەڵێک بەها و دەستکەوتی مرۆییمان هەیە کە جێگەی شانازیمان یەکێک لەوانە پەیوەندیە کۆمەڵایەتیەکانە بەداخەوە لە چەند ساڵی ڕابردووە بەهۆی ئەو هەموو فشارە کۆمەڵاتیانە ئەو فشارانەی کە لانی ئابووری ڕووی لە هەرێمی کوردستان بکەوە دروستتریش بڵێین بەهۆی گۆڕانکاریەکانی سەردەمەوە کە جیهانی بەرەو مۆدێرنە و بەرەو سیستمی سەرمایەداری بردووە کە وای کردووە هەموو ئەو پەیوەندیەکان زیاتر ببنە شتانێکی شتانێکی مادی لە پەیوەندیە بەها مرۆییەکان کەمتر ببێت یانی بۆ نمونە ئێمە ئەوەندەی بیر لەوە کەینەوە پێداویستیە مادیەکان بۆ مناڵەکانمان دەستەبەر بکەین ئەوەندە بیر لەوە ناکەینەوە بەهای مرۆیی ڕاستەقینە لەناو ناخی مناڵەکانمان دروست کە کە لە بنەڕەتا پەروەردەی دروست ئەوەیە کە چۆن ئێمە بەهاکانی مرۆڤ سازی لەناو مناڵەکانمانا دروست بکەین دەبینی ئەم خەلەلە ئەم گرفتە یاخود ئەم نەبوونی هۆشیاریە وای کردووە هەر لە پەروەردەکردنی مناڵەکانمانەوە ڕەنگ بداتەوە هەتا دەگاتە قۆناغەکانی تر یانی بۆ نمونە ئێمە بەم جۆرە مناڵەکەمان پەروەردە کرد دواتر کە پەیوەندی هاوڕێتێ دەگرێ ئەوەندە پێداویستیە مادیەکان بۆ بەڕێوەبردنی پەیوەندیەکە زیاد دەکا ئەوەندە بەدوای ئەوە ناگەڕێ کە هاوڕێیەک بدۆزێتەوە ڕاستەقینە پێداویستە ڕۆحیەکانی ئەو تەواو کا یانی بۆ نمونە گەنجەکانمان بۆ ڕۆژێکی لەدایک بوون بانگێشت دەکرێن ئەوەندە بیر لەوە کاتەوە دیارەکە چۆن بێ ئەوەندە بیر لەوە ناکاتەوە چەند وشەیەکی لە ناخی خۆی بۆ دەربڕێ و بیکات بە دیاریەکەوە یانی ئەمە ئەمە جوانتری ئەکات ڕەنگە دیارەکە پێویستیەکی ڕۆژانە بێت و تێپەڕێ بەڵام ئەو کارتە ئەو هەست و سۆزەی کە هی پەیوەندی هاوڕێیەتیەکەیە دەمێنێتەوە سەردەمانی ئێمە هەریەک لە ئێمە ئەلبومێکی تایبەتمان هەبوو کە ڕاو بۆچوون و خۆشەویستی هاوڕێکانمان تیا کۆ کردەوە ئەوە چەنێ کەساتی ئێمە بەهێز ئەکرد چەنێ وای ئەکرد پەیوەندیەکانمان جوانتر بێ ئەوەندەی ئەگەڕاین بەوەی کە خۆشەویستی ببەخشین و خۆشەویستی وەربگرین و ئەوەنە ناگەڕاین بەدوای کەموکورتیەکانی یەکترا کە ئێستا بەداخەوە لە زۆرێک لە پەیوەندیەکانا هەیە بەم شێوازە وای کرد پەیوەندیەکانی نێوان گەنجەکانمان کە لە هەر لە قۆناغی قوتابخانەشەوە هەر لە قۆناغی ژیانە کۆمەڵاتیەکەشەوە وای کرد کە پێویستیەکان جۆرێک لە گۆڕانکاری بەسەرا بێ پێویستیەکان زیاتر ببێتە پێویستیەکی مادی بەداخەوە ئێستا بارودۆخە ئابوریەکەش هاوکار نیە و بۆتە بارگرانێکی تر بۆ سەر شانی هاوڵاتیان بۆیە دەبینی ئەم بابەتە تەنانەت خودی سەردان کردنە پەیوەندیە کۆمەڵاتیەکانی خێزانیش بۆتە بارگرانی چونکە وا دەکا پێویستیەکانی خزمەتکردنی میوانداری و بە ئەتەکێتی میوانداری سەختتر بێ لەم ڕۆژەیا. سەردەمانێک نە. لە هەر یەک لە ئێمە کە بچوایەتە ماڵی کەسێکەوە یان هەر ماڵی باوانی بێ یان ماڵی بنەماڵەکەی بێ گەورە گەورە کەسانی بنەماڵەکەی بێ تەنها وەرگرتنی شیرینیەک یان وەرگرتنی وەکو کوردی خۆمان ئەڵێن نمەکێکی ماڵەکەت بکردایە تەواو بوو بۆی ئەدابی ڕەحم سیلەی ڕەحم و پەیوەندیە کۆمەڵاتیەکەت بەهێز کردبێ و لە سەرووی هەمووشەوە ئەوەندە بەڕێزەوە مامەڵەت لەگەڵ ئەکرا ئەوەندە بە دروستی مامەڵەت لەگەڵە دەکرا هەست دەکرد جارێکی تر بچیتەوە بەڵام بەداخەوە ئێستا کە تەنانەت لە خودی ئەتەکێتی مێوانداریشمانە ئەوەنش گۆڕانکاری بەسەر هاتووە کاتێک میوان دێ قسەیەکی زۆر باو هەیە لەناو هەمووانە یەکەم شت کە میوان داوایکا پاسوۆردی ئینتەرنێتەکەیە یانی وای لێ هاتووە پەیوەندییەکان بۆتە پەیوەندییەکی گۆشەگیر و لاوازبوونێکی زۆری بە خۆیەوە بینیوە کە ئەمە بەڕاستی زۆرینەی زیادەڕۆییکردنە لە پەیوەندییە کۆمەڵایەتییەکانە کە بەرەو لایەنە مادییەکە ڕۆیشتووە و بەها بەنرخە مرۆییەکەی کەمتر کردۆتەوە. باشە کامیان لایەنی باشە لە پەیوەندیەکانا و کامەشیان خراپە یانی بۆ نمونە منێک کە ئێستا گوێ لەم بەرنامە ئەگرم چی بکەم بۆی کە زیادەڕۆیی نەکەم یان ئەوەتا بە شێوازێکی دروست بتوانم مامەڵە لەگەڵ پەیوەندی کۆمەڵایەتیەکاندا بکەم؟ پرسیارێکی زۆر جوان و گرنگە. لە ڕاستیدا یەکێک لەو شتانەی کە پێویستە هەموومان لە پەیوەندیەکانمانا لە یادمان بێ ئەوەیە کە نیەتمان باش بێ بەرامبەر بە یەکتر. یانی ئێستا لەم ڕۆژەیا زۆر زۆر کەم کەم کەسانێک دەدۆزیتەوە کە مامەڵەکردنیان لەگەڵ تۆیا بە نیەتێکی باش بێ بۆچی چونکە هەموو پەیوەندیەکان بە پەیوەندی خوشک و برایەتیشەوە بەرژەوەندی ئەولەویەتە بەرژەوەندیە کەسیەکان بۆتە ئەولەویەت بۆیە هەر ئەم هۆکارەیە ئێمە دەرئەنجام ئەبینین لە لە کەمکردنەوەی بەها مرۆییەکانە کە لە نەمانتوانیوە لە تاکەکە ببینین دروستی بکەین ئێستا دەرئەنجامەکەی هاتوەتە بەردەستمان کە تاکێکە هیچ بەها مرۆییەکانی بەلاوە گرنگ نییە، هیچ پێوەرە کۆمەڵایەتییەکانی بەلاوە گرنگ نییە، ئاسان زۆر ئاسانە من سنووری کەساتی تۆ ببەزێنم و تۆ کە سنووری کەساتی من ببەزێنی، هیچ کام لە سنوورە بەندییەکانی کەسێتیمان دروست نەکردووە لە کەساتی مناڵەکانمانا، لە کەساتی گەنجەکانمانا، بۆیە ئێستا دەبینی شڵەژانێکی کۆمەڵایەتی هەیە لە سەرجەم پەیوەندییەکانمانا، چونکە پەیوەندییەکانمان جۆرێکی تری لێ هاتووە، سەردەمانێک ئێمە پەیوەندی کۆمەڵاتیمان بۆیە هەبوو لەبەر ئەوەی مرۆڤ سروشتی وایە و وەبیرمان نەچێ ڕەنگە ئەگەر بگەڕینەوە بۆ پێش ڕاپەڕین بۆ سەردەمانێک کە ڕێژەی خوێندەواری تیا کەمتر بوو هاوسەرگیری بۆی دروست دەکرا کە خوێنی دوو بنەماڵەی تیا بکوژێتەوە یانی ئەوەندە پێوەرێکی جوان بوو کە ئەگەر دوو بنەماڵە کێشەیان هەبوایە بە پەیوەندییەکی هاوسەرگیری لە نێو خانە کەشەکەیان چارەسەر کرد دەی ئێستا کاتێک ئەبیتە پاڵپشتێک بۆی دوو گەنج بچێتە ناو پرۆسەی هاوسەرگیریەوە ئەوەندە سەرئێشە بۆ خۆت دروست دەبێت کە نیەتێکی باشت هەبووە ئەوەندە تووشی سەرئێشە بیتەوە کە ئەسڵەن پەشیمان نەبیتەوە لەوەی کە بوویتە هۆکارێکی خێر بۆی ئەم دوو کەسە بگەینی بە پەیوەندییەکی هاوسەرداری و پەیوەندییەک کە ژیانێکی پێکەوەی پێکەوە بەرن بۆیە پێوەرەکان زۆر زۆر گۆڕاون و پێویستمان بەوە هەیە جارێکی تر بەڕاستی ئیش کەینەوە لەسەر لایەنەکانی بەها مرۆڤ دروستیەکان کە بەڕاستی یەکێ لە هەڵە گەورەکان یەکێ لە خەلەلە گەورەکان ئەوەیە ئێمە لە سیستمی پەروەردەکردنیشمانە ئەم هەڵەمان هەیە سیستمی پەروەردەکردن واتە بنیادنانی کەساتی یەکێک لە بنەما هەرە گرنگەکانی پەروەردەی سەردەم بنیادنانی تاکێکی ڕەخنەگرە ئێمە هیچ کام لە ڕەخنەکانی کەسەکانی تر نە قبوڵمانە نە دەشمانەوێت بۆیە دەبینی تەنانەت لە خودی پەیوەندیەکانی ناو خێزانە جۆرێک لە بێدەنگیەکی چۆن ئەڵێی بێزارکەر هەیە لە ناو پەیوەندیەکانیشا تەنانەت لە خودی ماڵەکەشا یانی زۆر ئاساییە ئەگەر ئێمە ئەچینە ماڵێکەوە دایک و باوکەکە بە مۆبایل بە بانگی مناڵەکەی ئەکا لە ژوورێکی ترا یانی پەیوەندیە کۆمەڵایەتیەکانمان هەر لە ناو خودی خێزانیشا پێویستی بە بنیاتنانەوە هەیە لەو قۆناغەشەوە دەبێ ئێمە دەست پێ بکەینەوە کە ئەو دوو گەنجە پرۆسەی هاوسەرگیری بنیات ئەنێن چونکە بنیادنانی خێزان واتە بنیادنانی کۆمەڵگەیەکی دروست هەر کەسێک لە پەیوەندی هاوسەرگیریا سەرکەوتوو بێ بە مانای ئەوە دێت تۆ خێزانەکانی ئەو کۆمەڵگایە بەرەو پەروەردەیەکی تەندروست ئەبەی بەرەو دروستکردنی تاکێکی مرۆڤسازی دەروون دروست ئەدەی بۆیە هەموو هەنگاوەکان دەبێت لەوە دەست پێ بکەینەوە کە جارێکی تر هەم سیستمی پەروەردەمان گۆڕانکاری تیا بکەین و هەم جارێکی تر پەیوەندیە کۆمەڵایەتیەکانمان بنیات بنینەوە لەسەر بونیادنانی مرۆڤسازی لەسەر دروستکردنی بەها مرۆییەکان کە پێویستە بۆ خزمەتکردنی تاکێکی تەندروست و دوور بێ لە هەموو ئەو کێشە و گرفتە دەروونیانە، ئەو کێشە و گرفتە کۆمەڵاتیانەی کە بەداخەوە لە ڕۆژگارە سەختەی ئێستامانە کە هەموو شتێک بۆتە مەزاجی و هەموو شتێک بۆتە تەکنەلۆجیا. ئەم گۆڕانکارییە شۆڕشێکی تری پێویستە، شۆڕشێکی تر بکەین هەم لە بونیادنانی خێزانە و هەم لە سیستمی پەروەردەکردنە. زۆر باشە مامۆستا کوردە، هەمیشە و بەردەوام باس لە گرنگیدان بە پەیوەندیە کۆمەڵایەتیەکان ئەکرێت، واتە باس لەوە دەکرێت کە هەمیشە با پەیوەندیە کۆمەڵایەتیەکان تۆکمە بێت، گەرم و گوڕ بێت، یانی با سەردانیکردنەکان لە تەنها لە جەژن و لە مناسەبە و بۆنەکانە نەبێت. هەمیشە ینی باس لەوەش دەکرێت کە لە ئێستادا بۆی کرانەوە و تەکنۆلۆژیا کەمتر بووەتەوە، بەڵام تاکێک چۆن جیای بکاتەوە کە ئەمەیان زۆر زیادەڕۆییە لە پەیوەندی کۆمەڵایەتیەکان، ئەمەشیان ڕێگا دروستەکەیە کە پێویستە جێبەجێ بکات لە پەیوەندی کۆمەڵایەتیەکاندا. دروستە ئەوەی جەنابت فەرمووت زۆر زۆر ڕاستە ئێمە لە کاتێکا دەتوانین پەیوەندیە کۆمەڵایەتیەکانمان بە دروستی ئەزموون بکەین و بە دروستی ناوی بنێین ئەوەیە ئێمە لە سەرەتاوە لە پەروەردەکردنی خێزانمانە مناڵەکانمان فێری بەستنی پەیوەندی کردبێ یانی بۆ نموونە کاتێک کە من خۆی مامۆستا ئەوە زۆر زۆر گرنگە هەر پەروەردەی کۆمەڵایەتیش هەیە هەمیشە باس لە پەروەردەی پەروەردەی خێزانیش هەیە پەروەردەی خێزان کە گرنگترینیانە دواجار دەبێتە خۆی لە بنەڕەتا فەلسەفەی پەروەردە لەگەڵ سیستمی حوکمڕانیەکە یەکەم هۆکارن بۆ بەرەو ئاڕاستەکردنی کۆمەڵگا یانی ئێمە لەبەرئەوەی سی ساڵی ڕابردوو فەلسەفەی حوکمڕانیمان نەبووە سیستمی دەسەڵاتی حوکمڕانی تۆکمەمان نەبووە لەبەرئەوەی خۆمان دەزانین کۆمەڵێک کێشە و گرفت هەبووە کە هۆکار بوون بۆی ببنە نەبوونە دەستکەوتی نەتەوەی و نەبنە هۆکاری ناساندنی نەتەوەی دەبینی ئەمە ئێستا دەرئەنجامەکەی دەبینین یانی وای لێهاتووە پەیوەندیەکانمان بە جۆرێکی تری لێهاتووە ئێمە وەکو لە سەرەتا ئاماژەم پێکرد لە بنیادنانی خێزانەوە دەبێت دەست پێ بکەینەوە ینی چەمکەکانمان گۆڕاون بیرکردنەوەمان گۆڕاوە ینی ئەوەندەی سەردەمانی پێشوو ئەگەر بچیتایەتە هەر ماڵێکەوانێ بزانیایە گرفتی هەیە هیچ کات هەست بەو گرفتە ناکرد کە لەو ماڵە هەیە ڕەنگە تۆ میوان خۆسا تەکنەلۆژیا ئەوەندە پێشکەوتوو نەبووە تۆ تەلەفۆن بکەیت و بچیتە هەر ماڵێکەوە ڕەنگە بەسەر کێشەیەکی شاچوو بیت بەڵام ئەوەندە بەلایانەوە گەورەی خێزان جوان بوو کە لەبەر ڕێزگرتنی مێوانەکە ئەم بابەتەیان زق ناکردەوە نا بۆ کێشەیەکی گەورە بەڵام ئێستا دەبینین کاتێک دوو هاوسەر پرۆسەی هاوسەرگیری پێکدێنن هەر ماوەیەکی کەمە لەناو پرۆسەکە دێنە دەرەوە بۆچی دێنە دەرەوە لەبەرئەوەی لە بنەڕەتا ئێمە خاڵێکی زۆر زۆر گرنگمان بیر چووە لە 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 کەساتی مناڵەکانمانا دروستی بکەین هاوسەرگیری حاجە نییە ببورن هاوسەرگیری مادە نییە بەڵکو حاجەیە پێویستیەکە لە پێویستیەکانی ژیانی مرۆڤ ئێمە ئەلەو وشەیەشەوە کێشەمان هەیە گرفتمان هەیە یانی ئێستا بۆ نمونە ئەگەر بەراوردێ بکەین لە پرۆسەی هاوسەرگیری لەم سەردەمی ئێستا لەگەڵ سەردەمی پێشوو سی ساڵی پێشووترە دەبینین ئەوەندەی بیر لەوا کرا لە ماوەی ڕابردووە کە دوو گەنج خێزانێکی باش پێک بنێ کە کە کەمترین پێداویستیان هەبووە کە کە کەمترین هۆکارەکانی ژیانکردن هەبووە لە بەردەستیانا توانیویانە سەرکەوتوو بن لەگەڵ ئەوەی ئەو هەموو کۆمەڵ گرفتە زۆرە جیاوازەش کە هەبووە بەڵام ئێستا ئەوەندە پێداویستیە مادیەکان ئەخرێتە بەردەستی دوو گەنجەکە ئەوەندە ژیانێکی جوانیان بۆ فەراهەم بکرێ لە بنەڕەتا خۆیان نازانن چۆن ژیان بکەن بۆچی چونکە ئێمە بەها مرۆییە دروستەکانمان تیا دروست نەکردوون و بیریشمان نەبووە پێیان بڵێین کە هاوسەرگیری حاجەیە پێویستیەکە لە پێویستیەکانی ژیانی مرۆڤ دواجار ئەوەی کە دوو هاوسەر ئەهێڵێتەوە لە سەقفی ماڵێکا ئەوەیە چۆن هەست بە دڵنیایی بکەن چۆن هەست بە ئەمان بکەن سەرجەم ئەم شتانە پێویست ئەکات کە هۆشیاری هەبێت جارێکی تر پێویست ئەکات جارێکی تر لە حوکمڕانی کردنا لە فەلسەفەی پەروەردەیا لە پەروەردەی خێزانیا جارێکی ڕەچاو بکرێتەوە. باشە خۆت دەزانیت یانی وەکو کۆمەڵناسێک دڵنیام کە پەیوەندیە کۆمەڵایەتیەکانیش لە پەرەسەندنە یانی جیاوازی هەیە لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان لە ئێستایا لەگەڵ سەردەمانی پێشوودا و یانی ئەم گۆڕانکاریەش هەر ئەبێ جیاوازیش هەبێ. بزەبت یانی ئەو گۆڕانکاریەش ئاساییە بەڵام پرسیارەکە لێرەیە کە چ تاکێک چۆن لەگەڵ ئەو گۆڕانکاریانەی سەردەما خۆی بگونجێنێ بەتایبەتی ئێستا کە پەیوەندیە کۆمەڵایەتیەکان چۆتە سنووری پێوەند ئامێرەکانی پەیوەندی کردنەوە چۆتە سنووری جۆرێکی تر لە میوانداری و ئەتەکێت و بەڕێوەبردنەوە. دروستە. ئەم گرفتە بە شێوەیەکی گشتی بەرۆکی هەموو مرۆڤەکانی گرتووە لە لە جیهانا. قسەیەکی جوانی ئیمامی عەلیش هەیە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە ئەڵێ لە مناڵەکانتان لەسەر مامەڵەکردنێکن مامەڵەکانیان سەرزەنشت مەکەن بەڵکو ئەوان لە سەردەمێکا لە دایک بوون جیاواز بوون لە سەردەمی ئێوە. بۆیە ئەگەر هەر هەر هیچمان بیر نەبێ هەر ئەم بەشەمان بیر بێ دەزانین دەبێ یەکێک لەو پێداویستانەی کە لە کۆمەڵگا هەبن گۆڕانکارییەکانە. دەبێ سروشتی مرۆڤەکان لەگەڵ گۆڕانکارییەکانا هەنگاو بنێ. بەداخەوە یەکێک لەو شتانەی کە بەڕاستی هەموو مرۆڤەکانی لە جیهانا سەرقاڵ کردووە ئەوەیە کە گۆشەگیری زۆر بووە، ببورن، گۆشەگیری زۆر بووە و مرۆڤەکان. ئەوەندەی لە فەزای تایبەتی خۆی لە دونیابینی و ڕوئیای خۆیا دەمێنێتەوە ئەوەندە گرنگی بە پەیوەندیەکان نادا کە کە ئەمە خۆی لە بنەڕەتا گرفتەکە لێرەدایە چونکە مرۆڤی سروشتی مرۆڤ ئاوایە کە پێویستی بە پەیوەندیە کۆمەڵاتیەکان هەیە ئەگەر پەیوەندیە کۆمەڵاتیەکانی نەبێتە پاڵپشتێک بۆ بۆ جوانکردنی ژیانی بە دڵنیایەوە کۆمەڵێک تێکشکانی دەروونی لە ناخی کەسەکەیا دروست ئەکا کۆمەڵێک گرفت لە ناخی کەسەکەیا دروست ئەکا کە زۆرینەیان بەوە چارەسەر ئەبێ کە بتوانێ پەیوەندیە کۆمەڵاتیەکانی ڕێک بخاتەوە بۆیە ئێمە ناتوانین ئەم یاسایە هەڵبۆشینەوە کە دەوترێ مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵاتیە و پێویستی بە پەیوەندیە کۆمەڵاتیەکان هەیە بۆ ئەوەی ژیانێکی باشتر بکا. ئەوەی کە ئێستا پرسیارەکە ئەوەیە ئێمە چۆن لەگەڵ ئەم گۆڕانکاریانەیە بتوانین پەیوەندیەکانمان بەهێزتر بکەین؟ تاکە چەکێک بتوانین کە ئەم گۆڕانکاریانەی پێوە چۆن ئەڵێ خۆمان گونجاندنی تیا بکەین ئەوەیە چێژ ببین لە دەستکەوتەکانی کە هەمانە یانی ئەو ئامانجانەی کە بەدەستمان هێناوە لە ژیانا چێژی لێ ببینین و و ئەم چێژ بینینە فێری مناڵەکانمان بکەین و فێری لە جیاتی ئەوەی کە من هەمیشە کۆمەڵێک پێداویستی کەلوپەلی یاری بۆ مناڵەکەم بکڕم یەک دانەیانی کە بۆم کڕی بە وردەکاری و چێژبینیەوە چیرۆکێکی خۆمی بۆ باسەکەم لەگەڵ ئەو یا شتەیە بۆی مناڵەکەم فێر ببێ کە ئەویش چیرۆکی یادگاری بۆ خۆی دروست کا چونکە ئێمە کێشەی گرفتی هەرە گەورەی نێوان خێزانەکان و باوان یان خێزانەکان و مناڵەکان ئەوەیە یادگاریمان نییە. ئەو پێکدادانە دایم هەیە. هەمیشە هەیە بۆ بیر لەوە ناکەینەوە کە یادگارێکی خۆش دروست کەین بۆ بیر لەوە کەینەوە کە من یاسام هەیە تۆ ئەبێ بە یاساکەی من بجوڵێیتەوە من سنوورم هەیە لە کاتێکا من فێرم نەکردووە یاساکە چییە؟ بۆیە دەبینی ئەم پێکدادان و بەرکەوتنە هەم لە ناو خودی خێزانا هەیە، دواجاریش کە دێتە دەرەوەی خێزان و کە پێویستیەکانی تری ناو دامەزگا دەزگا فەرمیەکان و بەشەکانی تری پەروەردەیا دەبینی ناگاتە ئەو پێداویستیانەی کە تاکێکی تەندروست بەرهەم بێنێ. بۆیە گۆڕانکاریەکە ئەمەیە ئێمە ڕوئیا و دونیابینیەکانی خۆمان هەرچی چۆنێک بێ دەبێ ئەو گفتوگۆ و هونەری گفتوگۆ و مامەڵەی و کارامەییە بگوێزینەوە بۆ مناڵەکانمان. هیچ کاتێک درەنگ نییە. ئەگەر مناڵەکانمان گەیشتۆتە قۆناغی هەرزەکاریش درەنگ نییە. بەڵکۆ ئێستاش پێویستی بەوە هەیە کە جارێکی تر یەکەم کەس لێوەی ئێمە سەرکردەی ژیانی مناڵەکانمانین. دەکرێ لە ئێمەوە دەست پێ بکەینەوە، دەکرێ لە باوانەوە دەست پێ بکەینەوە، جارێکی تر پەیوەندییەکانمان دروست کەینەوە لەگەڵ مناڵەکانمان، جارێکی تر بە جۆرێک لە جۆرەکانی تر بیانگونجێنینەوە لەگەڵ کۆمەڵگا، لەگەڵ گۆڕانکارییەکان، چونکە ئەگەر لە خودی خێزانەوە ئەم گۆڕانکارییە دەست پێ نەکەین، ئەم شۆڕشە دەست پێ نەکەین بەرەو گۆڕانکاری کردنێکی تەندروستی پەروەردەیی، ئێمە تاکەکانمان بە جۆرێکی تر ئەبێ. هەر دوور نەڕۆین. ژمارەیەکی بێشومار ئێستا گەنجانمان هەیە کە سوپاس بۆ خوا هەموویان هەڵگری بڕوانامەی زانکۆین، بەڵام ناتوانن هەلێکی کار بۆ خۆیان دروست بکەن. بۆچی؟ چونکە خێزانەکان لە پەروەردەکردنیانا فێری دروستکردنی ئامانجی نەکردوون. یانی تۆ ئەبینی بیرۆکەی جوانی هەیە، ڕوئیابینی هەیە، دەتوانێ ئەگەر خۆت باش ئەزانی گوێی لێگری ئەگەر ئەمە دەستی بگری و بخەیتە سەر کارێ بە دڵنیاییەوە سەرکەوتوو ئەبێ بەڵام لەگەڵ ئەوەشا بیر لەوە کاتەوە لە ماڵەوە دابنیشێ و ئەو بیرۆکانەی ناخاتە بواری جێبەجێکردنەوە بۆچی چونکە ئەمەش یەکێکی ترە لە هەڵەکان کە کردوومانە لە پەروەردەکردنی مناڵا دەبێ مناڵ ئەزموونی شتەکان بکا یانی ئێمە زیادەڕۆیەکەمان ئەلێوەیە ئێم هەرچی جارێک کە دەست ئەبین بۆ پەیوەندیە کۆمەڵاتیەکان یەکسەر دەچینەوە سەر بنە بنەڕەتی بابەتەکە سەرەتای بابەتەکە کە لە خێزانەوەیە ئێمە لە لە ئەزموونی ڕابردوومانە دایکانێک پەروەردەی مناڵەکانیان کردووە، هەر کاتێک کەوتبێت، بۆ نموونە کەوتنێکی ئاسایی، ئەوەندە چووە بە دەوری مناڵەکەیا، ئەوەندە هەڵیگرتۆتەوە بە سۆزە، سۆزی دایکانەی خۆی زاڵ کردووە، نەیهێشتووە مناڵەکە ئەزموون ببینێ، ئەمە ئەمە ژیانە، کەوتنیشی تیایە و هەستانەوەشی تیایە، دۆخەکەی لا مناڵەکە ئاسایی نەکردۆتەوە، بۆیە دەبینی ئاوا گەیشتۆتە بەم قۆناغە، ژمارەیەکی بێشومار گەنجمان هەیە کە لە بنەڕەتا هۆکاری گۆڕانکارییەکان، هۆکاری بەرهەمهێنانی کۆمەڵگەیەک بەرەو بەرهەمهێنانێکی تەکنەلۆجی بێ، بەرهەمهێنانی مرۆیی بێ، بەرهەمهێنانی بازرگانی و کشتوکاڵی بێ، بە هۆکارەکان گەنجن. بەڵام ئێستا گەنجەکانمان ئەوەندەی بیر لەوەکەنەوە لە سوچێکی ماڵێکا بمێنەوە، بیر لەوە ناکەنەوە توانا و بەهرەکانیان لە پرۆژەیەکی تایبەت بە خۆیانە، لە بیرکردنەوەیەکی تایبەت بە خۆیانە، لە ڕوئیابینییەکی خۆیانە بکەنە ئامانجێک بۆ ژیانیان. زۆر باشە مامۆستا یانی بە کامە ئەوترێت زیادەڕۆیی لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان لە چ جۆرە پەیوەندیە کۆمەڵایەتیەک دوور بکەینەوە کە نەبێتە زیادەڕۆیی؟ دروستە یەکێک لەو گرفتانەی کە هەمانە ئەمەیە ئێمە چۆن. پێناسەکان بگۆڕینەوە، چونکە بە شێوە گشتیەکەی سەرجەم پێوەندیە کۆمەڵاتیەکان بۆتە شتانێکی مادی، یانی یەکێک لەو شتانەی کە زۆر باوە ئێستا ئەگەر کە ئەچیتە ماڵێکەوە ئەو شتانەی کە بۆت ئەهێنێ پێوەرن بۆی کە تۆ خزمەت کراوی لە ماڵەکە نەک ئەو گفتوگۆ پڕ چێژەی پڕ یادگاریەی کە لەو ماڵە بەجێی هێڵی یانی بە شێوەیەکی کورت پێداچوونەوەیەک بە پەیوەندیە کۆمەڵایەتیەکانمان بکەین لە ماوەی یەک ساڵی ڕابردووە لە ڕەنگە سی سەردانی خێزانیمان کردبێ سی بەسەرکردنەوەی ئازیزانمان کردبێ ئایا لەو سی بەسەرکردنەوەیە 20 بەسەرکردنەوەیە چەند یادگاریمان دروست کردووە چەند بابەتمان وروژانوە کە ببێتە هۆکارێک بۆی پەیوەندیەکانمان بەهێزتر بێ ببێتە هۆکارێک بۆ بەرهەمێنانی کارێکی هاوبەش لە نێوانمانا ببێتە هۆکارێک کە مناڵەکەی من و مناڵەکەی تۆ پێکەوە بۆ نموونە بیرۆکەی خستنە ناو پەیمانگایەک هەبێ یاخود بیرۆکەی زمانێک هەبێ یاخود هاوکاریی مناڵەکەی تۆ بکا لە لە وانەیەک لە وانەکانا ئێمە یادگاریمان دروست نەکردووە بۆیە ئەگەر ئەم ئەم بۆچوونە جارێکی تر ڕاستکردنەوەی بۆ نەکەین هەتا دێ زیادەڕۆیی لە پەیوەندیە کۆمەڵاتیەکانمان دەبێ بێگومان. پەیوەندیە کۆمەڵاتیەکان کاتێ دروستە کە ئێمە بەریەککەوتنی عاتیفیمان لەگەڵ یەکتر هەبێ سۆزداریمان لەگەڵ یەکتر هەبێ هاوسۆز بین بۆ خەمەکانی یەکتر و پاڵپشت بین بۆ جوانکردنی دەستکەوتەکانی یەکتر یەعنی گرفتەکەمان ئەلێرەدایە ئێمە دەچینە لای ماڵی خوشک و براکانیشمان یادگاریمان نیە بۆچی لەبەرئەوەی ئێمە پێوەرمان بۆ مێوانداریەکە ئەوەیە کە چیمان پێشکەش کراوە لە کاتێکا هەمووشمان دەزانین ئێستا دۆخی ئابووری هیچ کەسێکمان هاوکار نییە کە بتوانین ئەو پێداویستیە مادیانە زۆر دابین بکەین بۆ بۆ میوانداری کردنمان بۆ ئازیزانمان ڕەنگە هۆکاری لە بنەڕەتیا ئەمە بێ کە پەیوەندیە کۆمەڵاتیەکان بەرەو لاواز بوون ڕۆیشتووە چونکە بیرکردنەوەکانمان گۆڕاون ئاڕاستەکەی گۆڕاوە بۆی کە ئێمە دەستکەوتی مادیمان چەنێکە لە خزمەتکردنا کە لە بنەڕەتا ئێمە بۆی دەچینە میوانداری جگە لە خۆمان کە گەورەین بەڵکو یادگاریەکیش بۆ مناڵەکانمان دروست بکەین یانی مناڵەکانمان لە ئێمەوە سەیر ئەکا ئێمە لەگەڵ گەورەکانان ناتوانین قسەی هاوبەش بکەین چیرۆکی هاوبەش بکەین بەردەوام بیر لەوە کەین و لە social media ئەمشەو چی ڕووی داوە هەواڵەکان چین ئەوەی قسە بە ئەوەی زۆرە موچەکەی دێ ئەم بابەتانەی کە بەڕاستی هیچ کام لەمانە نابنە هۆکارێک بۆ یادگاری، نابنە هۆکارێک بۆ دروستکردنی دونیابینی، یانی مناڵەکانیشمان لە ئێمەوە فێر بوون کە نازانن دونیابینی چییە، کە نازانن ئامانج چییە، چونکە ئێمە لە پەیوەندی کردنمان لەگەڵ کەسەکانا ئەوەندی بیر لە بەرژەوەندیەکانی خۆمان ئەکەینەوە، ئەوەندە بیر لەوە ناکەینەوە کە پاڵپشت بین بۆ کەسانی بەرامبەر، تەنانەت لە خودی پەیوەندی خوشک و برایەتیشا ئێمە هێشتا نەمانتوانیوە ئەو ئامانجانەش فێری مناڵەکانمان بکەین کە لە ناو خێزانا پەیوەندی نێوان خوشک و برا ئەو ئەندازەیە کە لە ناو خێزانا هەن بۆیە یادگاری جوان دروست بکەن بۆیە پێکەوە ئیختیارەکان بکەن تەنانەت پێکەوە هاوکار بن بۆ بابەتەکانی خوێندن پێکەوە ڕەنگێک هەڵبژێرن جل و بەرگێک هەڵبژێرن ئەمانە هەمووی یادگاری دروست دەکا ئەمانەمان فێری مناڵەکانمان نەکردووە کاتێکیش دەچنە ماڵی خۆیان یە هەر کامێک یەکێکیان بچێتە ماڵی خۆیان ئەوی تر بمێنێتەوە پەیوەندیەکە فەرمیە ئەبێتە فەرمی ئەوی تریشیان چوە ماڵی خۆی دووجار پەیوەندیەکە فەرمیە ئەمانەمان هیچی فێری مناڵەکانمان زۆر نەکردوە. باش مامۆستا لە کۆتاییدا گرنگترین ئەو ڕێنمایانە چین کە پەیوەندیەکی دروستی کۆمەڵایەتیمان هەبێت ئەوەش نەبێت کە بنبڕ بێت و پەیوەندی کۆمەڵایەتیەکان لاواز بێت؟ دروستە لە کۆتاییدا من هیوای ژیانێکی بەختەوەر بۆ هەمووان دەخوازم ئەمانەش کە هەن ئێمە بە بەراورد بە کۆمەڵگەکانی تر هێشتا جوانیمان زۆرە، هێشتا پەیوەندیە کۆمەڵاتیەکانمان بەهێزترە، ئەوەی کە واکات پەیوەندیەکانمان جارێکی تر پێناسەیەکی تری هەبێ ئەوەیە چۆن لە ڕووی سۆزداری و هاوسۆزیەوە پاڵپشتی یەکتر بین، جگە لەوەی کە ئێمە بەرپرسیارێتیەک لەسەر شانمانە لە پەیوەندیە کۆمەڵاتیەکانمان، دواجار مناڵەکانیشمان لە ئێمەوە فێر ئەبێ چۆن پەیوەندیەکانی. دروست بکا و چۆن باشی و خراپی پەیوەندیەکانی جیا بکاتەوە ئەوەی ئەو پەیامەی من هەمە تکایە تکایە بە هەموومان نیەتمان جوان بێ بەرامبەر بە یەکتر ئەگەر نیەتمان باش نەبێ بەرامبەر بە یەک هیچ کام لە پەیوەندیەکانمان سەرکەوتوو نابێ چونکە لە جۆرێک لە جۆرەکان لە مامەڵێک لە ماڵەکانە ناخی یەکترمان بۆ دەرئەکەوێ و ڕاستی ڕووی ڕاستەقینەی یەکترمان بۆ دەرئەکەوێ بەس لە کاتی ئەوە هاتووە کە بە نێتێکی جوانەوە پاڵپشتی یەکتر بین چونکە ژیان کردنمان یەک جارە و یەک جار دەرفەتی ژیانمان هەیە دەستان خۆش بێ و لەشتان ساغ بێ. سپاس دەکەین زۆر سپاس بۆ بەڕێز خاتوو کوردە ئەحمەد کۆمەڵناس کە تۆرێ لەگەڵمان. خوا بەخێر مامۆستا زۆر گیان سپاستان زەحمەتی دەکەم کێشا. گەورەتان کردین سلام سپاس. بێ.